طبعا لما حاضرين بيشو هاتين أمام كل بدي اتش سي بي سيرفر ولا بشي السيرفيس لتابي دي اتش سي بي وتبان سيرفزك اونكين ستارتي اينيا وماكز نمبر او يوزر هاتشنك دانا داني نسيف يكين بمشي ويا او ديزاينم دي اتش سي بي سيرفر هيتيار وتمان اشكريت وارلز راوتر يك داني لجياتي او دي اتش سي بي سيرفر وارلز راوتر يك خوي ايشي دي اتش سي بي سيرفر بوكا و اي بي توزيعك باش اما محاضري بابتي بيشو مان بو امر باز لا بروتوكول هي تركي كاتو لدرسي ويبا خانوتا اس تي تي بي اس تي تي بي تي ابرزان لينكو ابلكيشن تي اس تي تي بي طبعا هي ثانيه بروتوكول هايبر تكست ترانسفير بروتوكول بوچي بكاري زمانيه بروتوكول طبعا حفتي بيرجع ما قسكريا client to server kaglau kak bochi ma bastek bochi ma bastek gorinay chi zore zaniyariye gorinay chi zore zaniyariye har zaniyariye yani ftp jabe web page kan bo gorinay zaniyari web page kan bo gwasnawi web page kan باشا اما لدنيا واقع ويب سايت كمان هيا كتو ام ويب سايت اي كي تو طبعا اگر دقتي بيلي بيش بيش اخوي بي زي اكر دي اتش تي بي اس اس كما ناي معناي سكيور اوكي اگر اتش تي بي اس نبه هاي سكيور ني اما تو هر ويب سايت اگر كي تو خوي باي ديفول لبري لري براوسر او كردو تتوا اچیت پروتوکولی HTTP اکات پیش ناوی دومینکو اما چیه؟ او دومینکو آیا؟ دومینکا ویب سایتیکا لسر چی دان راو؟ لسر سیرور اک دان راو هر ویب سایتیکی که تو برزان کامل پیجا به یک اگل زمانکانی دروس کنی ویب پیجکان پیجکان دروس کراو فیزیکلی لسر ویب سایتیک لسر سیرور اک دان راو و ناوی کی بو کراو یعنی ام ناوا دومین یک کری یعنی بپاره یعنی ام ناوا تو بپاره کری برابر به چیه برابر به آی پی یک طبعا اگر بیری بیملم حاضر کنم پیشوا و طبعا اگر پینگیش بکم بو google.com google.com حبت آی پی یک هه کواتل اصلا سرور یکم هه او سرور آی پی یک هه که اما آی پی کی اتی لنا او سيرفر هنا بيج اندروس كرو با لانجويج كاني ويب او بيجاني ان هلا تسرو سيرفر چون ناوي كان بوكريو نا نا جوجل دوت كوم بو چي بو ايمنو توپ تاين اونلاين بي كينو براوزر كي سكنا كمو يعني فيزيكال سيرفر يكا كومال بيج لا سيرا اي فيزيكال سيرفر اي بي شينيا او تا اي بي كي اي بي كي هيا IP کی هیا و نامی کیشان بکریو. دواتر او نوا لگال IP کا ریجیستر کریا و لکه لناو DNS. DNS یشی چیه برادر؟ چه معلوماتیه؟ با دوزینه وی وبسایت. من بس مانشی دوزینه وبسایت. من بس لدوزینه وبسایت چیه؟ تو الیران نامی سایتی کنوسی برادر. ای باشه اما تو من لناو نیدورکا اینترنتش نو منو نیدورکا لناو نیدورکا کانکشن با آی پی اکریه با ناو اکریه نخیر کانکشن با آی پی اکریه تواوا کانکشن با آی پی اکریه ای باشه من از اوه ناو منوسیوا آی پی اکی با کردو متواوا که ام ایشا اکا دی این اسم هی ناو اکا اکا با آی پی اک یعنی چی؟ یعنی اکا تو اصلا CMDK ابینید، ای که توی سالی ری ابینید،
لەناو دی ئەن ئێس ڕیجستەر کراوە، تویانە کاکە هەر کەسێ نووسی گوگل دۆت کۆم لەسەر ئینتەرنێت بینێرە بۆ ئام ئای پی. هەر کەسێ نووسی گوگل دۆت کۆم، گوگل دۆت کۆم چییە؟ ناوێکە، ناوی چیە؟ ناوی وێبسایتێکە. ئەو ناوە لینک کراوە بە ئای پیەکەوە لەکوێ؟ لەسەر دی ئەن ئێس. کۆمپیوتەرەکەی تۆ چێ لە دی ئەن ئێس پرسیارە کاکە عەزیز نەبێ ئای پی گوگڵم بەرێ، ئای پی گوگڵ بۆ گێڕێتەوە، اینجا کۆمپیوتەرەکەی تۆ کۆلێکشنەکەی لەگەڵ گوگڵ هاکە. کەواتە سەرەتا با من بێم ئە لێرە ئەم شتە باس بکەم، ئەم ئێچ تی پی. ئێمە ناڵین سێرڤەرە، ناڵین فیزیکاڵ سێرڤەرە. کەواتە کاکە سێرڤەرێکی هێنم دایانێ، ئەم سێرڤەراکەم بەوێب یکم به وب سرور باش وب سرور اوکی اما نه معنی سرور بیت استاتیک آی پی هبیت وانیا کات آی پی کی اما واز له بین سرویس هه نیه حقی و معنی دیوایس یکا نه به آی پی هبیت وانیا اسا واز این کانکشن هه و دیوایس له گلاوانی ترا اما نه تی ادیب زاین اما یک تازه دام نه هه کواتا ام سروری که تازه دام نه کانکشن هه باشە. بابینە ناو سێرڤزەکانیەوە بەڕێزان. ئەی بینی یەکەم دانوسراوە سێرڤزی HTTP. تەمای متمان پاکێت ترێسەر سیمیلەیتەرە بۆ تێست بەکارهێن. ئەی بینی کۆمەڵە پەیجی داناوە خۆی copyright.html. وانیا ئەمە ڕەسمێکە hello world.html، image.html، index.html. خۆی بۆ تێست ئەوەی بۆ داناوی بۆ تێز بۆ تاقیکردنەوە ئەو پەیجانەی بۆ دانایی. باشە، بۆ تاقیکردنەوە پەیجانەی بۆ داناوە. باش، جارێ واز لەوەی پاکێتری سرێنێم هێمەوە لە ڕاستی شتێکی بۆ باسەکەم. ئەم ئای پی ئای پی گوگڵ نییە؟ وایە؟ وانییە؟ کاتە من لە براوسەرێکە ئەتوانم لە جیاتی گوگڵ ئەو ئای پیە دانێم، ناتوانم؟ هەرە ماشت نییە؟ ئەبێ ئینتەرکەم گوگڵم بۆ بکاتەوە. کردیەوە یان نەیکردەوە؟ تەواوە؟ یعنی ئەسڵەن من ئەتوانم هەر بە ئای پیەکە کۆنێکشن کەم، پێویستم بە ناو نەبێت، پێویستم بە ناو نەبێت، تەواوە قسەکەم؟ ئەتوانم ئەسڵەن بە ئای پیەکە کۆنێکشن بکەم، ئەو پەیجانەی گوگڵ بە ئای پی بکەم. باش، ئێستا با بێم لە پاکێتری سەر ئەم شتە تاقیکەمەوە. ئەمە ئەڵێم بۆ تێست ئەم شتە کینەگی ناخۆی لە ڕاستیش ئەم شتە ڕاستەوە تا تاقیب کردو. کاتە با بێم لەناو کۆمپیوتەرەکەمە ئەها براوسەری تیایە وێب براوسەر ئەدی با ئای پی ئەو وێب سێرڤەرە لێم وێب سێرڤەرە ئای پیەکەی چەندە؟ 192.168.0.2. ئەها بۆ تێست ئەو شتەی بۆ داناوە بەڕێزان عەینەن ڕاستێکە. وێبسایتێکی بۆ داناو سەیریکە ئەمە لینکە ئە سمۆڵ پەیج کۆپی ڕایت وایە ئیمەیج باکی وەرە بابزانین ئەوانە چییە؟ با جوان سەیریکە وەرە ناو وێب سێرڤەرەکە، وەرە ناو فایلەکانە، سەیری ئیندێکسەکەکە. ئەی بینی کۆدی چییەوە؟ بە HTML پەیجێکی بۆ دروست کردووی هەر بۆ دڵنیای خۆت. Today is 3rd November 2010. باسه ویکی بکنی؟ علی به اصاب می او پیج اپ بانه لموبایل که اوی کمو با آی پی آی پی اها او تاوشتی اصاب زیام که وایا کاته بیل فعله او پیج اپ کنه ناس سایت اکه ادن رامنه تو هم تیستی کم وەکو چۆن لە ڕاستێکە هاتێ لە ڕێی ئای پیەوە براوسەرەکەم لەناو براوسەرەکەی ئای پی وێبسایتەکەم داناو کردمەوە، با دانێتریش تاقیکەینەوە. بۆ نمونامێ ئای پی فەیسبووکم دەستکەوێ، یان ئای پی شوێنێکی ترم دەستکەوێ بۆ نە پینگ یاهو دۆت کۆم، تۆ بە پینگ بیکەی کۆماندێکی تریش هەیە دواتر تاقیەکەینەوە. ئەدێ بزانین ئەمە دیقەتی ئایا هۆی کردەوە؟ بەڵا ویل بی رایت باک، هەڵبەت ئیرۆرێکی لە یوانەیە بێنێ کرد، بەڵام ئەلمیم دایرێکتی کردمەوە بۆ سایتەکە. تەواوە کەواتە ئەمەی کە لە پاکێتری سەری شا کردم شتێکی هاوشێوەی واقیعەکەیە لە هەر شوێنێکە بەڕێزان
لە هەر شوێنێکی دنیاە ئێستا سێڤەری گوگل یان یاهو لە کوێ من نازانم لە هەر شوێنێکی دنیا مادام کۆنێکشنم هەیە کاتە ئەتوانم بە آی پی ئەو وێبسایتە بکەمەوە بەڵام مەرجێکی هەیە ئاگادار بە هەر جارە وێبسایتانە لە بەر سیکیوریتی ویان لێ کردووە بە آی پی ناکرێتەوە تەنها بەناو لەو ئێستا تۆ بچی سایتێکتر تاقیکەیتەوە نەیکاتەوە هۆکارەکە سیکیوریتیە غەڵەت نییە شتەکەی تۆ غەڵەت نەبوو بەڵام هۆکارەکە سیکیوریتی ئێستاهاتۆنە پاکێتری سەر عینە شێت سێڤەرێکم داناوەم سێڤەرە هیچم لێنەکرد بەڕێزان بەس آی پیەکم ماپی بەس آی پیەکم ماپی هیچی ترم لێ نەکرد وایە سێرڤیسی ئێچ تی تی پی بای دیفۆڵت ئۆن ئادی با ئۆفیکەم با ئۆفیکەم ئێستا با تاقیکەمەوە بزانم وێبسایتەکەم ئەکرێتەوە ناکرێتەوە وایە باش با بیکەم بۆنە لایەکیان ئێچ تی تی پی ئێس ئۆنەکەم ئێچ تی تی پی ئۆفەکەم ئەمجارە لە تابلێتەکەەوە تاقیەکەم HTTPS S1926 HTTPS کردی وایە با کلۆسی کەم زام HTTP کاتەوە HTTP وایە سێڤەر ڕیزێت کۆنێکشن کەواتە من ئەتوانم لەسەر ئەو سێڤەری خۆم HTTP بیان HTTPS بوێ داینێ تەنانەت بە ڕێزان لەناو پاکێتری سێرا مەجالی ئەوی کردو توانی فایلی تازە فایلی بۆنە HTML تەوە یان هەر شتێکی تر تێدا بن HTML سەپۆرتەکان دروستی ئەتوانی خۆ پەیجێکی تیا دروست کەیت و دوای سەیڤی کە و ئەو پەیجە هێتە ناو وێبسایتەوە کە دادنە باشە ئەمەیان تاقی ناکەینەوە بەڵام خۆی بۆ تێست ئەم چوار پێنج پەیجەشی بۆ دانایی باشە بەڵام پرسیارەکە لێرەیە ئەوەیە فقط بە آی پی وێب سێڤەرەکەیتەوە کاتە پێویستم بە چییە دی ئێن ئێس ئەوەی کە وتمان ناوە گۆڕێ بۆ آی پی پێویستم بە دی ئێن ئێسە پێویستم بە کەسێکە ئیشی ئەو کۆنڤێرتەم بۆ بکات پێویستم بە کەسێکە ئەگەر ئەلێرەیە لە جیاتی ئەم ناوە بۆنە نووسی گوگڵ دۆت کۆم بیکاتەوە ئێستا کەسم نییە ئەو شتەم بۆ وانیا پێویستم بە کەسێکەوە ئیشە بۆ بکات ئەتوانم سێڤەرێکی تر دانێم بە ڕێزان بۆ ئیشە ئەشوانی هەر دی ئێچ سی پیەکە یان وێبەکە خۆی بۆ بەکاربێنی بەڵام منتیق ئەوەیە سێڤەرێکی جیاواز بەکاربێنی چونکە خۆی لە دنیای ڕاستیە دی ئێن ئێس چەند دی ئێن ئێس سێڤەرێکی گلۆباڵمان هەیە کە لە دنیای ڕاستیە ئیشە تەنها ئیشی دی ئێن ئێس کەواتە ئەمە سێڤەرە بێ چی هەبێت ستاتیک ئای پی وایە با بیرم نەچێت ئەوەیە ئەگەر بێتە بەشی سێڤزەکانی ئەها نووسراوە دی ئێن ئێس دی ئێن ئێس ئۆن ئۆن یەکە ناوێکی بۆ دانێت ناوێکی بۆ دانێت بۆ نمونە ناوێنێمەوە گوگڵ باش باشە گوگڵ کێیە ئەم وێب سێڤەرێ وایە ئەمە گوگڵە تەواوە ئێمە ناومان ناوە گوگڵ خۆ ئەو نییە لە ڕاستیە بەڵام ئێمە ناومان ناوە ئەزەی ناوی خۆتی لێ بکە باشە ئای پیەکەی چەندە دەست خۆش ئادیکە دووبارە یەکەمەوە ئەمان سڕمەوە کەسێک دانێ یکەم بە دی ئێن ئێس بۆ چیمە بۆ ئەوەی چەند دۆمێنم هەبێ لە ناو دی ئێن ئێس بیناسێن و دایرێکتی کەمەوە بۆ ئەو آی پی کە پێویستە کاتە جارە دی ئێن ئێسەکە خۆی وەکو سێڤەر دانێم و آی پیەکی ئێمێ ئەمە ئاسانە ستێپی دووەم لە بەشی سێڤزەکەی یەمە دی ئێن ئێس ئۆن یەکەم ناوەکە بەدڵی خۆ هەر ناوێکی لێنێ حەزەکەی دەبلیو دەبلیو هەر بۆ بنووسە ئەمە ئێمە تێستەکەین لە دنیای ڕاستی ئاشتی وانە وەڵام ئێمە تێست دەکەین حەزەکە ناوی بنێت تێست تا تێست دۆت سی و کەیف خۆت ناو ئای پیەکیشی بۆ دانێ ئێتۆ کام سێڤەرە داناوە بە وێب سێڤەر ئەمە وانە ئەوە وێبە کاتە بێ ئای پی ئەو بنووسی بە ڕێزان ئادیەکە
ئێستا ئەیکات با تاقیکەینەوە. ئێمە کۆمپیوتەرەکە ئەنووسم test.com. باش بابزانین بۆ نایکات. ئێمە سیمیلەیشن شۆئۆڵ، ئەمە DNS، ئەمەش HTTP کۆر HTTPS. زیان بۆ هەمان کۆمپیوتەر هەنووسم test.com زەربی لێیە بۆ بابزانین بۆ ئەم کۆمپیوتەرە نابێ بچێت لە کەسێک بپرسێ test.com IP-ەکەی چەنە. نابێت ئەو کۆمپیوتەرە بچێت لە DNS بپرسێ. ئێمە وتمان لە براوسەرەکەی خۆمان کە تۆ سایت یەکەکەیتەوە، کۆمپیوتەرەکەی تۆ چێت لە DNS دەپرسێ. وامان نەوت ئەچێت لە DNS دەپرسێ. تەواوە؟ هەر سایت یەکەکەیتەوە، کۆمپیوتەرەکە دەچێت لە DNS دەپرسێ. DNS پێت دەڵێ کاکە ئەو سایتەوە IP-ەکەیەتی، دواتر تۆ کۆنێکتی بی. بەڵام ئێستا لەم دیزاینی منە ئەم کۆمپیوتەری PC سفرە بچێت لە کێ بپرسێ؟ لە کێ بپرسێ؟ لە DNS-ەکە بپرسێ. باشە، من نابێ ئەو DNS-ە بۆ کۆمپیوتەرە بناسێنم؟ نابێ بۆ کۆمپیوتەرە بڵێم کاکە فڵانە کەس DNS-ە؟ تەواوە؟ سەیری یەکشت کە کۆمپیوتەرەکەی من چوو لە DNS-ی پرسی. DNS کوا؟ ئەها لە ناو IP کۆنفیگا نووسراوە DNS سێرڤەر. وایە لە ناو IP کۆنفیگا بۆی نووسیم کاکە ئەگەر پرسیارێکی DNS-ی هەبوو ئەو سیانە هەرسێکیان DNS نە هەستیانی بۆ داناوە سیان ئەڵێ بۆ دێبچی لەو سیانە هەرسێکیان بپرسی. تەواوە؟ باچم لە کۆمپیوتەرەکەی ناو پاکێت تریسێرەکە یاسەیری کەم. عەفوەمەیان نە ئەڵێم IP کۆنفیگ سلاش DNS-م بۆ داخل کردووە. ئێستا ئەم سێرڤەرە ئەم کۆمپیوتەرە لە کێ بپرسێ؟ وایە؟ تەواوە؟ کاتە باسم DNS-ی بۆ داخل کەم. 192.168.0.120 دیفۆڵت گەیتوەی من نیە. DNS-ەکە چەنە؟ 0.3. دەست خۆش. ئەدی ئێستا با تاقی کەمەوە. ئەڵێم test.com کردیەوە؟ کردیەوە؟ بەڵێ. اینجا قسەکە لێرەیە. بەڵام من ئێستا چووم IP ئەم کۆمپیوتەرەم کرد بە ستاتیک. ئادی با بکەم بە DHCP. IP وە دەگرێ بەس DNS وەر ناگرێ، وایە؟ اینجا خۆ من ناکرد کۆمپیوتەرەکەم بکەم بە ستاتیک. تۆ لە ماڵ کۆمپیوتەرەکە ناگەی بە ستاتیک بۆ ئینتەرنێت بێ. وانییە بەدیلەکە چییە بە ڕێزان؟ سێریکە لە کۆمپیوتەرە ڕاستیەکەی منە DHCP-ش ئیشەکە. IP شوم وەرگرتووە، DNS-ی شوم وەرگرتووە. لە کێم وەرگرتووە؟ لەو DHCP-ە. DHCP-ەکە وتوێتی کاکە وەرە بابچینەوە DHCP. فیلدێکی تیاداناوە بۆ DNS. ئەیبینی؟ ئەگەر DNS-ی هەبوو لە دیزاینەکە کاتە IP DNS-ەکە ئەلێرا داخل کەم. ئادی با داخلیکەین سەیڤیکە. ئادی بە حسابین لە کۆمپیوتەرەکە بڵین کاکە عەزێر نەبێت داوای IP کەرەوە. وەریگر ئادی بە ئێستا براوسکەین test.com. تەواوە؟ بەبێ ئەوەی چی شتێک دروستکەین؟ بە IP ئەکرێت. ئەوەی IP-ەکە بەڵێ تەوا نەتوانی نیکەین. ئێستا ئەمە ئەوەیە ناومان test.com جارە ناوێنی بۆ نمونە google.com سەیڤیەکەم. ئێستا لە مۆدوا لە کۆمپیوتەرەکانە ئەتوانم بە google.com ئەو وێبسایتە بکەمەوە. بەڵام مەفروزە کۆمپیوتەرەکە DNS-ی هەبێت. ئادی بابزانی نیکاتەوە ناو منە google.com تێستەکە نەما. ئەها لە DNS-ەکە ناوی چی لێنا؟
نعم نا جوجل دوت كوم كاتا او نا بدل خوتا طعم لدنيا اي واقع عدو منك اي كريم بله طبعا لبري لو ديزاينات شن دي ان اس هي لو ديزاينات شن دي ان اس هي وانيا كاتا بله هر هم يعني يك دي ان اس يعني هي هر هم يعني يك دي ان اس يعني هي و کوچی و های کاک حساب و نیمه لب محدی امن و ماموسا جانا و ماموسا کاران من ربطی یک دیه دور کنو هنیا تامن و من یک دیه نیست مانی او تامی یک دیه نیست جاره تر بس سر چه اصلا دوباره یک اینو باشا استا عمل عما او شمله باشا لسري سالانو جسمان سيرفر يكم هيا ام سيرفر ويب سايت يكم ويب يكم بيجي هيلا سره باشا بيجي هيلا سره جاره هیچ دیوایز اگر نه اون یه دور که به آی پی بیاد فهمیدی؟ هم سرور لاله و آی پی کاش یه نوسم. انوسم هم سرور آی پی کی سال نه دو سال شصت و صفر دو. اوه آی پی کی باش. لاله پاکت ریسره بای دیفالت لاله همون سرور کانا سرویسی دی اچ سی پی اچ تی پی آنه. واتا چی؟ واتا من اتوانم لناو براوسری کمپیوتر کموا با آی پی که او سرور بکمو او پیجه لکوایا با سیری که او پیجه لکوایا استا هم جاره هماشتا کموا اچه با که؟ چه بولای او ویب سیت بره بو لبری من لیره اپیا متو آی پی او سرورم باب کره اینجا پیجا کم پیشانه باشا بلام لدنیای راستی تو ویب سایت با پیجا با آی پی اکیتا و نخی بناو ای کمو او شتی که آی پی اکم یا ناو اکم بو اگاره با آی پی پیوتری دی انیست اتوانم هرم سروری دی اچ پی خوب کم به دی ان اس بالا عمل دنیای راستی ا دی ان اس سرور کی جیا بر رسن کاتا اما کم به دی ان اس ا دیوایس شنا به آی پی هبت معنی آی پی کی ثابت بابلین مسوگر به ال آی پی کی هبت کاتا صفر سی بودانه باش بابی همه باشی سرویز کنی همه باشی DNS DNS ایشی چیا؟ گورینی ناو با آی پی کانتا بیم لناو همه ناو با آی پی یک داخل کن جاره یکم شد آن یکم دوام شد ناو که لناو پاکت ریسر ها بدل خود اولا لراستی ها بدل خود نی لراستی ها ناو یک ایکری بپاره لره ها بدل خود نا ندید باشا ای آی پی که کیه یا تو او ناو با چی سرور دانی با ام سروری ویبا کاتا و آی پی که ایدی ادیه کم ای گری من سرور تریشم هی هرم علیشان هی امیج ویبا ویبی دو بلا هم آی پی که تری هی اوش آی پی که
کاته جاره با کنیکتی کم آی پی ایکی بمیم لبشی سرفزکا او ایس تی تی پی یک دستکاری اما کم تنها بو جا کرنو تنها بو جا کرنو برزن اما لایم یک بی بو جا کم و بی باش اگر استعمل بی ام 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 ویب سایت ان بناو بکمو ابي اي شي بو دانم سيدي كه ساوي بي دوا با اي بي اي بي بو دانا اي بي بو دانا اتو ما با يا مت سونو سوفو سور سپرد ها عفو سيميليشن اوتا اوتا هم سرا وی بی دو آیا اوکی اگه استا ها کوت من می ام وی بی دو به ناو بکم آوا اینه شد لدی این ایسا که ناو اکیش بو او دار با نمونه تیست دوت کم آی پی اکی سو نو دو سو شست و هشت سفر ده دست خوش اویش آده کم اویش آده کم باشا کار حسن بله حزکی دو ویب سرور دانه امیل دینه سکه آد که کشینی بله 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 زور بکشه بله باشا استا ایشی سه من چیا یعنی استا ایشی یکم انو بو یک سایت یکم دانا ایشی دوم او بو دی ان اس کم دانا ویب سایت کم تی انا سان یعنی آی پی ویب سایت کان من نو دی ان اس کا انا سان ایشی سه من چیا بر رزان ام کامپیوتر دی ان اس نه ناسه کتو ناو یک داخل کی هر ناو یک بیت لم دوانه هر ناو یک یان بیت داخل یکی نه ناسه نازانه لکه بپرسه اساتو ناو ناو db.com db.com چه؟ یعن ts.co چه؟ او بچم بی ناسینم الکیو بی ناسینم ام کمپیتر دی ان اس نه ناسه آی پی دی ان اس لا نیه بیس دی ان اس پی بی ناسینم چون پی ناسینم ای آی پی کش دی اچ سی پی خون بستاتیک نمکردو کواتا هم لدی اچ سی پی که ها ها تا آی پی دی ان اس حالا که اکر دی ان اس یک به آی پی کی صفر سی اسام این ناسی بل ناسی عدی با تاکی کنو او او یعنی کرده او او جایی اگر یکی اگل دیوائز اکن دی ان اس اکن نناسی نه توانی اوی شب که با لبره پیویستی با آی پی دی این ایس با کردنوی یعن با گیشتن با دی این ایس کرد با چی لبره وی ناوکه لدی این ایس پرسیاله او ناوه چی آی پی ایکی هی بمشه وی آی پی ویب سیرورکی دست کرد که آی پی ویب سیرورکی دست کرد و توانی کنیکشن لگل ویب سیرورکی ها دروس کرد دی ان اس اکنون لناو دی اچ سی پی که لناو دی اچ سی پی که اتی به امنالی رئیسی دی اچ سی پی باشا کواتا چن ویه بده هیا لناو دی ان اس اکنون این اسینی چن ویه بده هیا لناو دی ان اس اکنون این اسینی ناوکه بدلی خود او آی پی کش آی پی دیوائز اکیا و تنها دیگ دی ان اس که همه ای کم ناو دی اچ سی پی سیرفرکه و بشی دی ان اس